بەداخەوە بەردەوام هەواڵی ناخۆش، هەواڵێک کەوا ناخەژێنە دەیبیستین دەیبینین لە تیڤیەکانەوە، لە ڕاگەیاندنەکانەوە، لە سۆشیال میدیاکانەوە کە بەداخەوە ڕاگەیاندکاری ئێستا وەکو هەنگی لە کلۆری دارە دۆزی بێتەوە، گەرما و گەرم نەک هەر بە قسە. جاران هەر هەواڵ لە ڕادیۆوە دەمانبیزیان لە تەلەڤیزۆنەکانەوە تەنها هەواڵەکە بە وشە دەخوێندرایەوە. ئێستا نەک هەر بە قسە، ڤیدۆکەشی لەگەڵادا دەندرێت. هەر بە دەنگ و ڕەنگەوە تۆ دەیبینی ئەم تاوانە قێزەونە، ئەم تاوانە ناخەژێنە چۆن ئەنجام دراوە. لەو ڕووداوە ناخەژێنانەی کەوا بە کامێراکانی چاودێری گیراوە یان بە موبایلێک تۆمار کراوە، بەداخەوە کوشتنی کەسێکە لەلایەن کەسێکی ترەوە کە یەکەم نزیکترین کەسی خۆیەتی، باوک ژن و مناڵی خۆی دەکوژێ. لەم کوردستانە پاکەی ئێمەدا کە دەگمەن نەبێ ئەو ڕووداوانە نەبوون، ئێستا زۆر بوون خواپەناماندا. ئەبینی باوکێک دەستی دەچێتە خوێنی ژن و منداڵی خۆی کە ساڵانێکە بەیەکەون، کە ڕەنجی بۆ داون، کە عەرەقی بۆ ڕشتون، کە بە خێوەی کردوون، کەچی شیرازەی ئەم خێزانە واتێک چووە باوکەکە خێزانەکەی خۆی هەمووی لە ناو دەبا. ئەولاد باوکی خۆی دەکوژێ. ئەم کوڕا دەستی دەچێتە خوێنی باوکی خۆی بە فیشەشێک ساردی دەکاتەوە. باوکێک کە دەیان سەرما و گەرما و شەونخونی ژیانی چێشتووە، جار هەیە تەنەزولی زۆر گەورەی کردووە لە پێناوی سەلامەتی منداڵەکانیدا، لە پێناوی ئەوەدا کە ئەوان برسیان نەبێ، کەچی بەداخەوە دوژمنەکە لە ناو ژوورەکەی خۆی دایەتی. ئەولاد باوکی خۆی دەکوژێت لەسەر نەکڕینی مۆبایلێک، لەسەر ئەوەی ئۆتۆمبیلێکی بەدڵی خۆی بۆ نەکڕیوە. بەداخەوە ژن مێردی خۆی دەکوژێ. ئەبینین مێرد ژنەکەی خۆی دەکوژێ. ئەو ژن و مێردەی کە پەروەردگار دەفەرمێەوە ئەخەذنە منکم میثاقا غەلیظا، جاران ژن و مێرد خۆیان لەسەر یەکتر بەکوژ دەدا. پیاو خۆی دەکردە قەڵغانی گولە ژنەکەی بەرنەکەوێ، ژنیش بە هەمان شێوە خۆی بە قوربانی هاوسەری دەکرد. کەچی ئێستا لە کۆمەڵگادا دەبینی نەجارێکە و نەدوو جارە هاوسەری خۆی دەکوژێ. زاوا خەسوو خەزووری خۆی دەکوژێ کە وەکو دایک و باوکی خۆی وایە. خەزوور زاواکەی خۆی دەکوژێ کە کوڕی ماڵەکەیەتی. برا برای خۆی دەکوژێ، برا براژنی خۆی دەکوژێ. دراوسێ کە جاران دەیانگوت دراوسێ میراتی دراوسێکەی دەگرێ، لە برا و کەسوکاری خۆی لێ نزیکترە. ئەبینین لەسەر شتێکی زۆر زۆر سادە دراوسەکەی خۆی دەکوژێ. پەلاماری چەک دەدەن لە یەکتر. بەخوا گەر سەیری ئەم ڕووداوانە بکەی، دادوەر لە دادگادا هەڵی سەنگێنێ، تەنها عاجزیەکی سادە بووە بەڵام قوڵ کراوەتەوە لە بینی ئەم باوکو ئەولادەدا، لە بینی ئەم ژن و مێردەدا، لە بینی ئەم ماڵە خەزوور و زاوایەدا، لە بینی ئەم دراوسێ و دراوسەیەدا، لە بینی ئەم برا و براکەی تریدا کە پەلاماری چەکیان داوە لە یەکتر و گەیشتۆتە حەدی کوشتن و بریندارکردن. هەر شتەکە سادە بووە، ڕووداوێکی سادە. وەڵڵا شایانی ئەوە نەبووە عاجزێکی لەوەسیە سادەی لەسەر بکرایە، بەڵام دەبوو نەگەیشتایە ئەوەی، بەڵام قوڵ کراوەتەوە.